چاوەڕێ دەکرێت. عێراق بگرێتەوە یان نا مە پرسیارێکە لە میوانەکەمی دەکەم بە ڕێز سەلام زوبەیدی گوتەبێژی و پەیمانی نەسر لە بەغداوە میوانی ئێمە بەڕێز سەلامم کاتت باش سپاس بۆ ئامادەیت لەگەڵمان دەمەوێت بڵێم کە ئایا عێراقی پێش چواری ئۆکتۆبەر و دوای چواری ئۆکتۆبەر هەمان عێراقیان جیاواز دەبێت سلام علیکم و بینرانی کردستان بستوسوار بگمان همو لایک ساوداری او باردو خدکات که استال ناو سکده هیا و او روداو پیشاتانی که استال لبنان و روجلاتی ناو راز با گشتی رو دادن همو یان کاری گریان لسر ناو سکه هیا بطابتی دوی هر شکانی برای مقاومه للبنان و لناو سکانی دیکا بله. عراق بشه که لروداوەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و بێگومانیش کاریگەری لە ڕووداوەکان دەبێت و ڕووداوەکانیش کاریگەری تێدەکەن چونکە یەکێکە لە وڵاتانی بەرەی مقاومە و بەشێک لەو گروپە چەکدارانە لە عێراقن و ئەمە ڕەنگە بێتە هۆکاری ئەوەی کە بەرەیەکی نوێی جەنگ ببێتەوە جگەلەوەش بازنەی ململانەکان خەریکە فراوانتر دەبێت ڕەنگە ئەمە ببێتە هۆکاری ئەوەی کە هەموو ئەگەرێک بەڕووی عێراقدا بکرێتەوە و عێراقیش بەرەی مقاومە ئەوەی دەوێت لە عێراق یانی ناو بەناو درۆنێک بە ئیسرائیلەوە دەنێن ڕاستەوخۆ نەچوونەتە ناو جەنگەکەوە بەڵام ئەوەیان دەوێت کە ئیسرائیل هێرش بکاتە سەر عێراق باردۆخەکە بەم شێوەیە ئەمڕۆ ئەگەر باسی هەڵوێستی حکوومەتی فیدرالی عراق بکەین هەڵوێستێک ڕوونوئاشکرا بووە و ئەو هەڵوێستە هاوەتەوها ئاهەنگ بووە لەگەڵ داواکاریەکانی مەرجەعیەتی باڵای شیعی کە بە سێ ئاراستە کار بکەن یەکەمیان پشتگیریەکی سیاسی کراوەیە ڕەوتی دووەمیش برێتیە لە پشتگیریکردنی مرۆیی و تەندروستی و خۆراکی لە هەموو ڕێکەوە دواتریش لە ڕووی میدیاییەوە پشتگیری ئەمانە بکەن هەر هەوڵ و تێکۆشانێک لە دەرەوەی ئەم سێ ڕەوتە بێت دەبێتە هۆکاری ئەوەی کە عێراق بکەوێتە شەڕێک کە 2000 عێراق تێدا دۆڕاو دەبێت و ناوسەکەش دۆڕاو دەبێت بەڕاستی لەبەرەوەی کردنەوەی بەرەی زیاتری شەڕ لە دۆخی هەنووکەیدا هەم بۆ عێراق خراپە هەم بۆ ناوچەکەش و بۆ ئێمە پێم وایە گروپەکانی بەرەی مقاومە لەگەڵ ئەوەدا نین کە حکومەت بخەنە باردۆخێکەوە بەڵکو لەگەڵ کۆتایی هێنان بە کێشەکان و ئەو باردۆخە بە شێوازی کۆتایی پێبێت نانێ عێراق بێ بەشێک لە شەڕ بە شێوەیەکی گشتی و ببێتە ڕووبەڕووبوونەوەیەکی ڕاستەوخۆ بۆ ئێمە پێم وایە هەڵوێستی گروپە چەکدارەکان ئێستا هەڵوێستێکە لەنێو خودی گروپە چەکدارەکانەوە هەڵقوڵاوە پەیوەندی بە حکومەتەوە نیە تەنانەت بەشێک لە گروپە چەکدارەکانیش نایانەوێت کە خۆیان بخەنە شەڕێکی کراوە بەڵکو لە قۆناغ و ئاستی بەرگریکردندان لەبەرەوەی ناتەوانیا هۆ عێراقی خستووەتە نێو نەخشە ڕەشەکە و بێگوتوە بەرەی خراپە و بەرەی ئەهریمەنی و ئەو دەیەوێت عێراق دووساری شەڕ بکات و عێراق لەم شەڕکێ ئاسمانی عێراق تا ئێستاش لەژێر دەستی ئەمریکایە ئەگەر کارەسانی بۆ ئیسرائیل نەکات ڕێگریشی لێ ناکات کەواتە هێرشی ئیسرائیل بۆ سەر عێراق یەکلایی بۆتەوە بەڵێ وەکو دەزانن ئەمڕۆ ڕێککەوتنێکی هاوبەشێ پێی دەگوترێت ڕێککەوتنی چوارچێوەی ئستراتیژی لە نێوان عێراق و ئەمریکا بە گوێرەی ئەو ڕێککەوتنە پاراستنی ئاسمانی عێراق ئەرکی هاوپەیمانان وێزەکانی ئەمریکایە چونکە تاکو ئێستا عێراق توانای بەڕێوەبردنێکی تەواوەتی بۆ ئاسمانی خۆی نیە کەواتە وەلاەتی یەکگرتوەکانی ئەمریکا و هاوپەیمانی نێودەوڵەتی هەموویان بەیەکەوە سیستمێکی ئاسمانی بۆ عێراق بڕێوە دەبن چونکە ئەوە ڕێککەوتنێکە لە نێوان هاردوو ولادا کراوە و بە گوێرەی ئەو ڕێککەوتنە هەر هێرشی بکرێتە سەر عێراق لە دەرەوە پێویستە هاوپەیمانی نێودەوڵەتی و لە نێوان دەوڵەتی یەکگرتوەکانی ئەمریکا ڕۆڵی خۆی ببینێت و بێگومان ئەمریکا بەشێکە لەم هاوکێشەیە و بەشێک شەبڕاستی لەو کێشەیە کە ئێستا لە ناوچەکەدا هەیە بۆیە وەستانی ئەم شەڕە و تێوەنەگلاندنی عێراق لە شەڕێکی ڕاستەوخۆ ڕەنگە ببێتە هۆکاری ئەوەی زیانی زیاتر بکەوێتەوە
زور باشا باب فرسم عراق لبرياردان سربخويا يعني لجير هجموني ولا تاني هرمايتيا بابا تکام رو بوشوه اما نالین که ده سوردانی هرمی لکارو باری نیو خوی عراقیه بلان بو اوی بواقعانش قصب کین دبیت او ببیجین که حکومت یستا هم اولی که خوی خستو تگر بو اوی سروری عراق بپارزه سروری بریاری عراقی وکو دولت بپارزه پیوندی باشه لگل سرزم ولاتانی نو سکات سه ولاتانی دراو سه بن یاخد ولاتانی اوروپا و خوراوه و اولاتی گرتو کانی امریکاش و ام پیم و عراق امرو خواهم بریاری خویتی بریاری کی سرورانی هیا و هیزوی توانا و بویری اوشی هیا که پیوندی باشی لکل توایی ولاتانی نو سکده هبید بله اما دا کرید بیت و کاری اوک عراق رو لکی باش نو سکده بگیرد و حولی دبلوماسی بخاطه گربو اوک او خویر رجیل نو سکده بوستید ولگل اوش دام که عراق دتوانی او رولا ببینید لسوارت سوی حکومتی استا زور سپاس برای سلام زبیدی گوته بشی هاو پیمانی نصر لبغدا ولگل ما بوی دست خوش